ینی هەر ڕۆژی لیژنەیەکی خۆیەکە بە دوکانەکەی منەوە بە کورتەکەی داوای پارەم لێکە وڵی ئێمە وەکو دوکاندارەکانی هەڵەبجە فاست فود و مەطعم و ڕێستۆرانت و کافتریاکان ڕاستی ماوەیەکی زۆرە جەماعەتی گەشت و گوزار بەڕێوبەرایەتی گەشت و گوزاری هەڵەبجە بارگرانێکی زۆر زۆری خستۆتە سەرشانی ئێمە لە بەرامبەر ئەم بارگرانی کە ئێستا لە بازار و بێموچەیە هەیە لە کوردستانە بە عام ئەوانیش دووبارە هاتون بارگرانێکی کەیان خستۆتە سەرشانی ئێمە یعنی هەر ڕۆژی لیژنەیەکی خۆیەکە بە دوکانەکەی منەوە بە کورتەکەی داوای پارەم لێکە تێگە چۆن ئەم پارە ئەیانێ لە ئێمەی بسەنن ینی لە بەرامبەریشا هیچ شتێک دیار نییە ینی من گەشتیار نایەتە دوکانەکە من من چۆن مۆڵەتی گەشت و گوزار دەرکەم کە گەشتیار نبینم لەم شارەیە نها شوێنەکەشم گەشت و گوزار نییە هەم گەشتیاریش ڕووناکاتە شارەکەەوە بڕوا بکە ئەنی بەشێک لەم بەرپرسانە خۆشیان لە شارەکە نان ناخۆن تێگە چۆنە ئەوان خۆیان نان ناخۆن لەم شارە من ئەوێ پارەی گەشت و گوزار نازم بەکێ بم خەڵک لەم شارەیە ئەوەی وەزعی باش بە شارەکە جێ ئەیڵێت و من لە ناو سنتەری پارێزگای هەڵەبجە شام گەشت و گوزار من ناگرێتەوە ینی ئەمە خۆ هەر خۆیان ناوەکەی خۆیان بۆ گەشت و گوزارە ئێمە کە لە ناو شارم گەشت و گوزاری چی زۆر باشە داواکاری بەڕێزتان چییە لە وڵی داواکاریمان ئەوەیە بەڕاستی ئەمە بێ خزمەت بکرین لەبەرەوەی ئەمە خزمەت ئەکەین من دوکانم هەیە شش نەفەر لە دوکانەکەم نا ئیشەکات باشە شش ئایلی لەسرە شش تەخەرجی زانکۆم لایە ینی من هاوکاری ئەوان ئەەکەم تۆش ئەبێ هاوکاری بکەی ئەبێ مەمنونم بیکە من ئەمە ئیشە ئەەکەم نەک بارگرانی بۆم دروستەکەی ئەوەی مەوزوعەکەی ئێمە ینی هاوکاریشم ناوێ لێ و هاوکاریشم ناوێ لێ و بەس وازم لێ بێنە کاکە من باج و زەڕیبە ئەیەم مۆڵەتی قایم قام هەموو شتێکم مەزبوتە تەندروستی هیچ کێشەیەکم نییە تۆش هاتی لە لاوە دای پارە لە منەکەیت زۆر باشە بڕە پارەیە چەندێکە کە دیاری وڵی بڕە پارەکە ئەگۆڕێت بەپێی دوکانەکە یانی دوکانەکەی من گەورە بێ خزمەتی دوکانەکەی خۆم کەم بڕم قەرزی بۆ بکەم ئەوێ پارەکە لەسەرم زیاوەکات ئەوە مەوزوعەکەی یعنی لە لە 200 هزار دەست پێکات تا 4 میلیۆن ژەڕات ئەو ئەڵێ من ئێمە بەحسە پارەکە کەمەکەینەوە ئەوانە بەزوانی.